سڵاو و ڕێز خۆشەویستانم بینەرانی کەناڵی بریز ڕەسول، ئەمڕۆ لە کەنەدا پلەیس لە شاری ڤانکوڤەر لە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویستم، حەزم لێیە بابەتەکی زۆر گرنگ بۆ ئێوەی ئازیز و خۆشەویست ڕوون بکەمەوە، ئەو کەسانەی کە حەز دەکەن ڤیزەیەکی گەشتیاری وەربگرن یا ڤیزەی خوێندن یا ڤیزەی بزنس جا بە ناوی کۆنفرانسە بە ناوی سەردانیکردنی هاوڕێ و خزم و کەس و کەس و کارتانە لە وڵاتی کەنەدا. ئەوەی شایەنی باسە حەز دەکەم ئاگادارتان بکەمەوە لە چەند خاڵێکی زۆر گرنگ، گۆڕینی ڤیزە لەم وڵاتە ئاسان نییە. کاتێک کە دەگەیە وڵاتی کەنەدا ئەوکاتە کە دەچێ لای ڕاوێژکاری یاسایی بەخەبەر دێی ئاوای کە تێگەیشتبووی لە وڵاتی خۆت و بێیە کەنەدا و بتوانی لێرە بمینێیەوە بە گۆڕینی ڤیزەکەت ئاوا ئاسان نیە جا پێش ئەوەی سەفەر بکەی ئاگات لە چەند خاڵەکی زۆر گرنگ بی بۆ ئەوەی کە دێیە ئێرانە توشی شۆک نەبی و پلانەکەت هەڵنەوەشێتەوە و توشی سەدمەیەکی ئاوا نەبی خوانەخواستە لە پاش مانەوەی دوو هەفتە سێ هەفتە بڕیاری گەڕانەوە بدەی لەبەرئەوەی ئەگەر بە پلانەوە گەشت نەکەی بە پلانێکی تۆکمەوە نەزانی بۆچی کەنەدات هەڵبژاردیە بۆچی هاتی ئەو وڵاتە دواتر داوامان لێ دەکەی تکتی تەیارەت بۆ حجز کەین و بتگەڕێنینەوە کوردستان جا ئەو کەسانەی کە حەز دەکەن بێنە ئێرانە و دواتر ڤیزەکە بگۆڕن دەبیتن ئاگاداری ئەو خاڵانە بن یەکەم دەبی بزانی چ میهنەیەک دەزانی چ ئیشێک دەزانی تا ئەوەی هەلی کار لەو وڵاتە بدۆزیەوە کۆمپانیایەک خاوەن کارێک کارت پێ بدا job offer ئۆفەری کارت پێشکەش بکاتن و لێرانە بە واستەی ئەو ئۆفەری کارە بتانی لەو شوێنە بۆ ماوەی ساڵێک یا دوو ساڵ بە پێی ئەو گرێبەستەی کە لەگەڵت دەکرێتن لە وڵاتی کەنەدا بمینێیەوە و کار بکەی و دواتریش داوای ئیقامەی هەمیشەیی بکەی لە وڵاتی کەنەدا بەڵام ئەگەر بێت و میهنەیەک نەزانی و زۆربەی ئەو کارانەی کە پێویستیان بە پێویستیان بەوەیە کە زمان بزانی لە وڵاتە بۆ ئەوەی کارێک بدۆزیەوە لەلایەن IRCC لەلایەن immigration ی کەنەداوە چەند مەرجێک دانراوە بۆ ئەوەی بتوانی لێرانە کار بکەی و دواتریش داوای ئیقامەی هەمیشەیی بکەی. گریمان ئەگەر job offer ێکیش بدۆزیەوە هەلی کاریشت بدرێتە لە وڵاتە لەلایەن کۆمپانیایەک لەلایەن خاوەن کارێک ئەمە پێویستە ئەو مەرجانەت هەبی هەندێک کار هەیە بۆ نمونە caregiver سەرپەرشتی کردنی مناڵ سەرپەرشتی کردنی خەڵکی بەساڵاچوو، پێویستە زمانی ئینگلیزی بزانی بەلای کەمی لە ئایەڵس پێنج و نیوت هەبی، هەروەها post degree شت هەبی، پێویستە بڕوانامەیەکت هەبی جا bachelor degree بەکالۆریۆست هەبیتن یاخود ماستەر یا دکتۆرا. لە پاڵ بڕوانامەش پێویستە زمانی ئینگلیزی بزانی، واتە بڕوانامە و زانینی زمانی ئینگلیزی و ئەنجامدانی تاقیکردنەوەی ئایەڵس مەرجی سەرەکییە لە پاڵ ئۆفەری کار لەم وڵاتە تاوەکو گرێبەستەکەش بە تەواوی ئەنجام بدەی کارەکەی خۆت ئەنجام بدەی لەگەڵیان بۆ ئەو ماوەی کە بۆت دیاریکرایە بۆ نمونە بۆ caregiver یەک ساڵ لەو وڵاتە دەبی کار بکەی و دوای ساڵەکە لەگەڵ بڕوانامە و experience و کارکردنی ئەزموونی کارکردنت لە کەنەدا و تاقیکردنەوەی ئایەڵس ئەنجام دەدەی ئەگەر لە پێنج و نیو کەمترت نەینا دەتوانی فایل تەقدیم بکەی و داوای ئیقامەی هەمیشەیی لەم وڵاتە بکەی بەڵام هەندێک کاری تر هەیە مەرجی زمانی کەمترە و هەندێک کار هەیە مەرجی زمانی لە ئایەڵس لە پێنج و نیو زیاترە جا بە پێی ئەو کارەی کە خۆت حەزی پێ دەکەی بە پێی ئەو کارەی کە خۆت بڕیارت دایە لە وڵاتی خۆت کە دێیە کەنەدا و بە دوای ئەوەی کارێک بدۆزیەوە و ڤیزەکەت بگۆڕی دەبی بزانی ئەو کارە چەندی داواکراوە لە ئایەڵس دەبی بزانی ئەگەر بێت و هەلی کاریش بدۆزیەوە یان کۆمپانیایەک ئۆفەری کارت بداتێ دواتر مەرجەکانی چین تا ئەوەی لە کەنەدا بمینێیەوە و مافی ئەوەت هەبی داوای ئیقامەی هەمیشەیی. لە وڵاتی کەنەدا بکەی. بەڕێزان پێش ئەوەی سەفەر بکەن ئەو خاڵانە زۆر گرنگە کە باسمان کرد ئاگاتان لێبی. کەسێکی زۆر کە ڤیزەی بۆ پێشکەش کرایە، ڤیزەی وەرگرتیە، هاتیتە کەنەدا و پەیوەندی بە ئێمەوە کردیە تا job offer ی بۆ بدۆزینەوە لە کۆمپانیایەک کارێکی بۆ بدۆزینەوە، بەڵام نازانی لە فۆرمی ڤیزەکانی چ زانیاریەکی بۆ تەقدیم کرایە یا ئەو زانیاریانە ئەو document انەی support ی فۆرمەکانی کرایە نازانی لەلای نییە، ئەو کەسەی بۆشی تەقدیم کردیە ئەو document انەی ناداتێ. جا لە کاتێک ئەگەر ئەو شتانە نەزانی و لێرانە job offer یشمان لۆت بدۆزینەوە کاریشت بدۆزیەوە بە خۆت یان لەلایەن هەر کەسێکی تر ئەو کاتە زانیاری جیاواز تەقدیم بکەی work permit بە ڕەفز بۆت دێتەوە و مۆڵەتی کارکردنت نادەنێ لەو وڵاتە جا تووشی گرفتەکی زۆر دەبی ئاگات لەو زانیاریانە بی کە لە سەرەتا تەقدیمی دەکەی بۆ وەرگرتنی ڤیزەکەت. ئەو خاڵە زۆر مهیمە خەڵکەکی زۆر لێرانە ناتوانن سوودمەند بن بە دۆزینەوەی هەلی کار لەبەرئەوە نازانن چ document ەکیان تەقدیم کردیە و چ زانیاریەکیان پێشکەش کردیە لە سەرەتای داواکردنی ڤیزەی گەشتیاریەکەیان. خاڵێکی تری زۆر گرنگ هەیە ئاماژەی پێ بدەم ئەو کەسانەی کە لێرانە تووشی سەدمەیەکی گەورە بوونە کە ناتوانن دەست و پێیان بەسترایە ناتوانن ڤیزەکانیان بگۆڕن کە دێنە ئەم وڵاتە بەبێ ئەوەی میهنەیەک فێربووبن لە وڵاتی خۆیان و لێرانە کە کاریان پێدەدرێتن بۆ نمونە لە ڕێستورانتێک لە خواردنگەیەک داوایان لێ دەکرێت بەلای کەمی دوو هەفتە کاریان لەگەڵ بکەن کار بکە supervisor ەکە تەمەشای دەکا بزانی ئەزمموی کاری چۆنە لە چێشتخانە ئەو کاتە ئەگەر بەدڵی بوو LMIA دەدەنێ سپۆنسەری دەکەن و دەتوانی بۆ ماوەی دوو ساڵ لە ڕێستورانت دەبیتن بەردەوام بی لە کارکردن بۆ ئەوەی مافی داواکردنی ئیقامەی هەمیشەیی لە وڵاتی کەنەدا هەبی. هیوادارم کامێراوانەکەمان چەند دیمەنێکی کەشتیەکەشتان بۆ بگوازیتەوە لە شاری ڤانکوڤەر، ئەو شارە کە دەبینن ڕۆژانە چەندان کەشتی گەشتیاری ڕووی تێدەکاتن، بەڵام هەمووشیان شانسی ئەوەیان نییە بمینێنەوە، ئەگەر حەزیش بکەن جنسیەی ئەو وڵاتە بەدەست بینن، ئیقامەی ئەو وڵاتە بەدەست بینن، بەڵام هەریەکەی بە پێی یاسا دەبیتن ئەو مەرجانەی حکوومەت بۆی داناون مەرجەکانیان تیابی بۆ ئەوەی دواتر بتوانن داوای ئیقامەی هەمیشەیی لە وڵاتی کەنەدا داوا بکەن. ئەو خاڵانە کە ئاماژەم پێدا بە نیسبەت ئەو کەسانەی کە پلانیان هەیە ڤیزەی گەشتیاری یا ڤیزەی بزنس یا تەنانەت ڤیزەی خوێندنیشیان بگۆڕن ئەگەر بێت و کارێک لێرانە بدۆزنەوە دەبیتن زۆر ئاگاداری ئەو خاڵانە بن کە ئێمە بۆمان ڕوونکردنەوە هەمیشە لەگەڵ بریز ڕەسول ئەو زانیاریانە دەبیستن کە لە کەسان و لە شوێنی تر لەوانەیە کەمتر بیبیستن یا ئەگەر بشی بیستن تەواوی زانیاریەکانتان بۆ پەخش ناکرێ و نادرێتە بەردەستان. بەڕێزان لە فکرتان نەچێ لایک و subscribe ی کەناڵەکەمان بکەن بۆ ئەوەی زانیاری زیاتر بۆ ئێوەی ئازیز و خۆشەویست پەخش بکەین و بە سەرنج و کۆمێنتەکانیشتان دەوڵەمەندمان دەکەن بابەتەکان ڕازاوەتر دەبیتن. ئەگەر هەر سەرنجێک یا پێشنیارێکتان هەبی لە کۆمێنت بۆمان بنووسن ئێمەش ڤیدیۆتان بۆ دەکەین و وەڵامی تەواوی پرسیارەکانتان دەدەینەوە. ئامانجمان پاراستنی ئێوەیە لە هەڵە و کەم و کوڕی و دەستتان دەگرین بۆ ئەوەی پارە سەرف نەکەن بەبێ ئەوەی زانیاری تەواوتان هەبیتن و پارە سەرفکردن دەبیتن ئامانجی هەبی. پارە لە شتێک سەرف بکەی کە مستەقبەلێک داهاتوویەکی گەشت لێوە دیار بی. ئامانجمان تەنها خزمەتکردنی ئێوەی ئازیز و خۆشەویستە و تا. تاوەکو شوێنێکی دڵڕفێن لە شاری ڤانکوڤەر دێمەوە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویست. سپاردەی خوای پەروەردگارتان دەکەم و خواتان لەگەڵ.